لە حوکمی شەرعیە ئەگەر یەکێ بەستەم پەنجەیەکت بوڕێ یان سوودی پەنجەیەکت پەک بخات، ئەوە خوێنەکەی لە ڕووی شەرعەوە 10 حوشترە، ئیتر هین دەسێ بێ یان هین قاچو بێ. دگانێکت ئەگەر بیشکێنێ بە زڵم 5 حوشترە. هەر ئەندامێکی لاشەت دوانی، وەکو هەردوو دەست، بۆ نمونە دوو چاوت هەیە، ئەگەر دانەیەکیان بوڕێ یان پەکی بخاسوودەکەی، ئەوە نیو خوێنەدا، یعنی 50 حوشتر. هەر ئەندامێکی لاشەت ئەگەر یەک دانەیی بێ، وەکو زمان، لوت، باشە، ئەگەر بیبڕێ یاخود سوودەکەی پەکی بخات، ئەوە یەک خوێنی کامل ئەدات. خوای گەورە لە قورئان ئافەرمێ وەلەکم فی القصاص حیات یا ئولی الالباب، ئەی ژیرەکان لە تۆڵەسەندنەوە ژیانەوە بۆ ئێوە هەیە. لە قەزاوەتی شەرعیە ئەگەر کەسێ دەسی بڕی، تۆش دەسی ئەتوانی بۆڕی، بەڵام ئەگەر نەکرا ئەو ئەندامەی کە بڕیەتی تۆش بیبڕی وەکو خۆی، ئەوە ئەڕەشمانە. یعنی چی؟ یعنی قیمەتەکەی لێ ئەسێنی بە قیمەتی شەرعی، بۆ ئەوەی جارێکی تر نەوێرێ لە خۆیە دەست بەرێ و زوڵم کا لە خەڵکی. بەداخەوە نەگەڕانەوە بۆ حوکمی شەرعی و تەطبیق نەکردنی لە ناوی خۆمانە، لە ناو مەجلیسەکانە، لە کاتی سوڵح و ئاشتەواییە، وای کردووە سنوورەکانی خوای پەروەردگار زۆر بە ئاسانی و بەبێ باکی ئەبەزێنرێ. ئەم جەستەیەمان کە ئەمانەتە خوای گەورە پێی بەخشیوین و زۆر بە قیمەتە لە لای پێغەمبەرمان صلی الله علیه وسلم فەرمیێت ئەگەر کەعبە هەمووی بڕمێنیەشمانە ناگەیە بە قیمەتی خوێنی مسلمانێ. لەناو مەجلسێکە قەلەپارچە کریاوە، چوزانم کوژراوە، سەیرەکەی بە دوو قسەی زریق و باق حکومەکەی خوای پەروەردگارە پۆشنەوەی خەنە لایەکۆ ماڵەکە خەڵەتێن بە دەڕاهیمە مەعدودە، هیچ نەبێ ئەگەر حکومەکەی جێبەجێ ناکە کاکە قیمەتەکەی وەربگرە بۆی خەڵکی سڵ بکات و جارێکی تر لە ناو خۆمانە ئەو هەموو چەقۆ وەشاندنە و ئەو هەموو لێخوڕینە بەسەری ئەو هەموو ڕووداوانەی کە ڕووەدا بە چاوێکی کەم تەماشای نەکە. هاینە زەمانێکی خراپە، خۆتان پارێزن و سنوورەکانی ئەلله سبحانه وتعالی بپارێزن. بتان بینم لە بەهەشتا ئینشاءالله. ڕێز سڵامان هەیە بۆ ملایەک. السلام علیکم.